کارینا کە پێشتر لە هەرمی تازی کرێکاری کۆمپانیای پارچەسازی بوو ساڵی 2020 کۆنتراتی دو ساڵەی واژۆ کرد و ئێستا بە تانکەکەی هاتووچۆی بەرەی شەڕ دەکات. فەرماندەی تانکەکان فەرمان دەدات تۆپچی کار بە تۆپەکەی دەکات هەڵبەت خۆشم تانکەکە لێ دەخڕم. لە دەمێکدا مێردەکەی بە نیگەرانیەوە لە ماڵێ چاوەڕوانی گرانەوەیەتی کارینا دەڵێت لە بڕیارداندا سربەخۆیە و هەروەها لە کاتی شەڕیشدا هیوا دەخوازێت کە بریندار و کوژراویان نەبێت و هەوڵیش بدەی نەکەوێتە بەرهێرش. سەختە بیر لە هاورەکانت بکەیتەوە کاتێک هەر کەسە لە شوێنی خۆیەتی. سەختە بکەویتە بەرهێرشی موشەکیان تۆپێک. بیلەوە بکەیتەوە کەسی پێوە نەبێت و یان نەمرێت. ئەوە هەرە بەشە سەختەکەیەتی. کارینا دەڵێت کاتێک دایشی تەلەفۆنی بۆ دەکات بە زۆرێک لەگەڵی دەدوێت کە ئەو لە بەرەی پێشەوەی شەردانیە و کارێک دەکات باوەڕی پێ بکات. لێرە لە گۆڕەپانی شەڕیشدا بە هەموو توانای خۆی هەوڵ بۆ بە جێگەیاندنی کارەکانیش دەدات. بۆ بەشی خۆم هەوڵ دەدەم ئەو پەڕی یارمەتی بدەم و هەڵبەت لایەنی سایکۆلۆژیش دەکرێتەوە. وەک خانمێک بەبێ جیاوازی هەر کارێکی پێویست بێت دەیکەم. لە دەمێکدا سەربازان لەم شوێنە بۆ ماوەیەک پشوو دەدەن گرنگە بزانرێت گورەی سەربازان چۆنە. کاترینای تەمەن 29 ساڵی پشتیوانی سایکۆلۆژی بۆ سەربازان دابین دەکات. ئیستا ورەی سەربازانمان لە پلەیەکی بەرزدایە، بەڵام هەر کەسەی دەیەوێت سەردانی ماڵەوە بکات خزم و کەسان و خۆشەویستانیان ببینن. ئێمە ئیستا لەسەر ئەو بەشە کار دەکەین. سەختترین کات ئەو دەمەیە کە هاوڕێی سەربازیان لە شەڕدا دەکوژرێت کە ئەمە زۆر کاریگەری لەسەر هەموو لایەک دەبێت و کاری کاتریناش سەختتر دەکات. کاتێک لەگەڵ سەربازێکی خانم قسە دەکەی زیاتر هەستی خۆیان دەردەبرن و شتی نەهێنیشت پێ دەڵێن کە ناتوانن بە پیاوان و تەنانەت بە خزمەکانیشیان بڵێن. ئەوە بیری دێتەوە کە 27 مانگی پێنج 11 سەربازیان لێ کوژرا و 20 سەربازیشیان بێسەر و شوێن چوو. بۆیە کاترینا زۆر هەوڵ دەدات ئەم ڕووداوانە ئەو لە ئارچی خۆی دوور نەکاتەوە. هەڵبەت بۆ من سەختە گوێ لە هەر شتێک بگرم. ڕێگا دەدەم هەموو قسەکانی خۆیان بکەن و دوای گفتوگۆکە پێغەمبار دەم و پێویستم بەوە دەبێت بە جۆرێک لێی دەرباز بم. هەروەها کارینا دەڵێت پێیوانییە کە شەڕ وازوو بە کۆتایی بێت چونکە ڕووسەکان دەستیان بەسەر هەرمێکی زۆری ئوکراینەدا گرتووە. سەلاحی پیرۆتی دەنگی ئەمریکا.